کاک خالد سرتا زۆر سپاس بۆ ئامادەبوون لە ستۆدیۆی بەشی کوردی دەنگی ئەمریکا. زۆر سپاس بۆ ئێوەش. با پرسیاری یەکەم لە استراتیژیەتی نوێی وڵاتی یەکگرتووەکانی ئەمریکاوە دەست پێ بکەین کە بەرامبەر بە ئێران سەرۆک ترامپ ڕایگەیاند. پێدوای ئەو استراتیژیە کاریگەری هەبێ لەسەر سنووردارکردنی ئەو جموجۆڵانەی کە ئێران لە ڕۆژەڵاتی داوەڕاستدا هەیەتی. گرفتێکی سەرەکی لە عیلاقاتی ئەمریکا لەگەڵ ئێران لە ماوەی چل ساڵی ڕابردوودا دەکرێ بڵم دوای ئینقلابی ئیسلامی ئێران ئەوە بووە تا ئێستاش ئەمریکا استراتیژیکی ڕوون و مشخصی نەبووە کە چۆن تەعامل دەکات لەگەڵ ئێران. هەوراز و نشیوی زۆر بووە لەم پرێزیدەن بۆ ئەو پرێزیدەن بە پێی ڕووداوەکانی ناوچەکە جاری وایە تووڕە بوون و هێرشیان کردوتە سەر ئێران هێرشی قسە و لە ئیدامەی ئەو هێرشە قسانە قسەیان لە هێندێک استراتیژی ناکامل و ناتەواویش کردووە. تا ئەو لەحزەیەش کە ئێمە قسان دەکەین استراتیژی ئەمریکا هەر ئەوە بووە بە قەولی خۆیان گۆڕانی ڕژیم نەبووە بەڵکە ڕفتاری حکوومەتی ئێران بگۆڕن. و کاتێکیش قسەیان لە ڕفتاری حکوومەتی ئێران کردووە زۆرتر مەبەستیان ئەوە بکە حکوومەتی ئێران لە ناوچەکەدا ئەسبابی ناسەقامگیری نائەمنی نەبێتن و بە جۆرێک تەهدیدێک نەبێت لەسەر متەحدینی ئەمریکا و دۆستانی ئەمریکا لەو ناوچەیەدا. ئەوەی ئێستا پرزیدنت ترامپ باسی کردووە و ئەگە هەر ئیدامەی ئەو سیاسەتە بێ لە ڕوانگەی من سیاسەتێکی نافعالی ناڕوونی نادەقیقە و دیسانەکانە وەک ساڵانی پێشوو لە قسەدا دەمێنێتەوە و ئێران ئەسبی خۆی لە ناوچەکە هەرتاو دەدا. بەڵام ئەگەر ئەوە بێ بێنە سەر ئەو قەناعەتە کە ئێران بەو جۆرەی کە هەیە بیناسن لە خیاڵدا نەمێننەوە لە ڕوانگەی من باشترین استراتیژی ئەوەیە دەبێت ساغ بنەوە لەسەر ئەو ڕژیمە. ئەگە و ڕژیمە بمێنێتەوە ئەو چێشانە هەر دەبێت. ئەگە ئەو ڕژیمە نەمێنێتەوە حکوومەتێکی وەڵامدەر لە تاران بێتە سەرکار ڕەنگە ئەو کێشانەی ئێران کە لە ناوچەکە دروست دەکا و ئەمریکاش لێ نیگەرانە ئەوانەش تەواو بن. جا دەبێت ئەمریکا لێرەدا خۆی ساخ کاتەوە چۆن تەعامل لەگەڵ ئێران دەکا. ئایا هەر بە شێوەی پێش و هەڕەشەیەک و گوڕەشەیەک و دوایشتەکەدا دەمرچێ و ئاوا کۆتاییە خۆساخکردنەوە بە چ مەبەستێک لەوە زیاتر کە وڵاتی یەکگرتووەکانی ئەمریکا بە گومانێکی زۆرەوە لە بەرنامە ناوچەکەی ئێران دەڕوانێت جەخت دەکاتەوە لەوەی کە کۆماری ئیسلامی ئێران سەرچاوەی ئاشوبە لە تەواوی ڕۆژەڵاتی ناوەڕاستدا پێشێلکاری مافەکانی مرۆڤ و کۆمەڵشتی تریش لەوانە بۆنمونە سەرپەرشتیکردنی تێرۆریزم لە ناوچەکەدا. هەمووی ئەوانەی کە ئەمریکا دەیڵە بە تایبەت دەم و دەستگای تازای واشنگتن بە نسبەت ئێران هەمووی لە جێگای خۆیدایە. ئەوە لە پێشوشدا کوتراوە. ئەوە سوورەتی مەسئلەکەیە. بەڵام کە دێنی و حەلی مەسئلەکە لەوێدا ئەمریکا دەستەوەستانە. من دوو نمونەت بۆ دێنمەوە. ئەمریکا ڕژیمی سەددام حوسێنی ڕووخاند هیچ بەرنامەی بۆی نەبوو. تەحویلی ئێران درا. لە عێراق قسەی ئێران پتر دەڕوە. ئەوە یەک دوو. وردەوردەکە عێراق بەرەو ئەوە دەسوو لەسەر تەوافقاتێک بینی کورد و بەغدا بە جۆرێک وڵاتێک بێ کە هێندێک وڵام دەربێ لێک تێگەیشتنێکە بێ بەشداری هەمولایەکە بێ عێراق بگۆدرێ دیسان ئێران لە ئیدامەی سیاسەتەکانی خۆی هاتنیە و عێراق و لە عێراق کێشەی کورد کۆمەجی کرد بە کێشەی کورد و بەغدا و هاندەری ئەوە بوو کە عێراقێکی سەقامجی لەسەر بەشداری کورد و غیرە کورد شکل نەگرێ و لەو دویانەدا لە گرتنەوەی کەرکک دەور و نفوذ و پلانەکانی ئێران دیسان جێبەجێ بوو. جادیسان ئەو پرسیارە بۆ من دێتە گۆڕێ بەڕاستی ئەو قسانەی ئەمریکا ئەخە لە چۆ بە ئێران دەڵا ئێران حەقت نیە چی دیکە بێ گۆڕێ ئەوەی کە ئێستا لە عێراق دەکرێ و لە کوردستانی عێراق ئێران دەیکا زۆر زۆرە بە بەرچاوی مشاورینی ئەمریکایی و کاربەدەستانی ئەمریکایی ئێران لەوێ جموجۆڵ دەکا و شارەزای هەموو جموجۆڵ و فعالیتەکانی ئێران هەن. بەڵام ئێستا دێ لە قسەدا دەڵە وڵا ئێمە ئیجازە نادەین ئێران ناوچەکە ناسەقامگی بکە لە حاڵێکدا لە پەنا جۆسکەی خۆیان ئەوە دەکا و ئیقدامێکی واژ نابینین بەتایبەت لە مەوردی جیرانەوەی کەرکووک و دەوری ئێران لەو پرۆژەیەدا ئەوە سەندێکی زۆر گەورە مستەند بوو بەدەست ئەمریکا و کۆمەلگای نێودەوڵەتی جهات دەبێت لەوە کوتپیان بەڵێ حەقت پێ نادەین و ئیجازە نییە. بەداخەوە لەوێش سیاسەتی ئەمریکا سیاسەتیش پاسی بوو. بۆیە ئەو پێناسەی هەروەکی ئاماژەم پێکرد سوورەتی مەسئلەکەی هەموو کەسەوە دەڵە هەر هونەر نییە پرێزیدنت ترامپ بیڵە پرێزیدنت ئۆباماش کوتوویەتی پێشوی بوشەکانیش کوتوویانە ئێران ئەسبابی ناسەقامگیریە. بۆیە کوتنی ئەو قسانە بەلای منەوە هیچ هونەر نییە
تنیا او دمینه تو ولاته یک گرتو کانی امریکا بل حازی عملی و گریگا چاره چشتک طبقه بندی دکاو بدوی دادارو که خالی دماجو بر روداو کانی کرکوک کرد و اماجو بو دکی که دستی وردانی ایران نم دوسی اداها بوا کاتت که ایران هاتو تناو ام دوسی و بر رضامندی هم حکومتی عراقی بوا و هنده لبر پرسکانی ناو یشتین اجتماعی کردستان بو کو نمیدیا کانی شو لان سیاسی کان خوشیان باسی دکن امریکا چی بکا؟ امریکا مادام او ماویا پاریش زوری لدروس کرنوی عراق خرس کردو مادام دیان سرباز شیلوی دا تیده چونه مادام لشار لدجی داعش متحدی کردکان و عراق بو دیتوانی هم بو لعنه کردیکان بو لعنه یا بو چن کسانی که پیوا بو جر بجر لگل ایران پیوندیان هیا هم او لعنه که لبغدا پیان وایا که بدوی او پروژه دادارون کتبای حقی و تانی نابی او بکن یا بجور یک هلویستی لدجیان هبایا یعنی هز دکریه امریکا هموی اوانی زانی و بلا هم دیسانه کانی لی بیدن بوا تا اوزی پیوندی به قصدی کرده و هبیه نازم چنده پیوندی به باسه که منو هیا رنگ من گلی نه لامریکا بکن بدر زی یکم نه لایران بکن و نه لبغدا قرسایی گلی من بگره توسر لعن سیاسی کانی کردی و نیو مالی کردی بو وان تعامل لگل یکتر کر بو نه انتوانی او ادرس با قوت لخوان دروس بکن بو نه انتوانی به باشی کودنگ بن که مجال ندن به ایران درزیک بخات نیوانو بجورگ بتنیو چشکانی کردستان عراقو بو جور اسبی خوی تاو بدو تنانت کرکوک بگیتوا هل ایران نجنی بتنیا لو ده چه ترکی اش دستی هبو بیا لو ده چه ترکی اش کاریگری نرینی هبو بیا هاوشوی ایران حریمی کردستان یان کردستانی عراق یا کردستانی باشور بشه که لناوچه چی حساسی جیوپولیتیکی که راسته و خو پی ایران و ترکیه و سوریه لمعادله ناوچه پیوندی دار با کرده گریته و بویه هیچ گمان لودانی هر کم لو چوار پای تخته به شوازی جورا و جور برنامه هم بویه بو بلام اوی که لو دوی دا زورتر بدیده کرا و مشخص و دیار بو حس بو دکرا که ایران رولی سره چی و دوری سره چی لو میدانه ده بو هو یکی چیه؟ عراق به دست ترکیه و نیه به حکم وی که زور بی زوری اوانی دا صلات دارن لعراق شیعنا و ترکیه سنیه عراق زورتر به دست ایران و هیا بویا مجالی او مانورانی ترکیه لعراق زور زور محدودتره به براور لگل ایران تنانت که بن که لشکری شیه لناو هم خاش عراق و هم حرمی کردستانی عراقیش دا حضوری نظامی و حضوری لشکری زورتر تابعه که لتوافقی دولاین بلام ایران به حکم وی که شیعکانی عراقی لگل دایا لکانالی جورا و جوری مؤسساتی آینی شیعه کلگ وردگریه اگر ایران لشکری آشکراو علنیشی بشه وی ترچه لعراق نبیه لبیه تاراد دیه چیزور مؤسساتی شیعه عراقی و خلچ عراقی بشه شیعه کی لگل دایا که خالد لطوری روخانی رجمه که عراق ده سال 1990 بدوا و شری کویت و ها پیمانیتی و پلا مردانی عراق تا سال 2003 اپوزیسیون عراقی بردوام لپیوندی دا بولگل واشنطن و پایتختکانی تری رجاوه ده پرسیاره که لوه ده علم روشی ایران ده علم جوره استراتیجیت نوی سروک ترام ده اپوزیسیون ایرانی بگشتی لکوه دن با کردی شو گرفته چی گوره اپوزیسیون ایرانی اویا و نیبلم اپوزیسیون کما اپوزیسیون زوره لدجی ایران لنیو خوی ولات بشیوی خویان لدروی ولات بشیوی خویان و ایمه کردیش به طبیعتی تایبتی مسئله کرد بشیوی خویان بلا هم نفسی اپوزیسیونی ده صلات یک لسیاست ده نابی بنانو او ده بی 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 با دیل ده بی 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 با الترناتیو ده بی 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 با ادریس اپوزیسیونی ایرانی به هوی اوی که زور دوره لولاد لدروی ولاد و بشکل وانا نزیک 100 سال دور کوتونه توا راسته که بشه چی لخوین و بوتون و گفتمان و شعار و دروشم ده پیان لسر عرض نیه زور هوایی قصده کن بوی خلچینی و خوی ایران تاراده چی زور خویان لسیاست و بوتونه کنی وانده نبین نوا جیاواز لوا اگر او کم یاسی و نقصه شان هبیه بلان دی سانه کانه وکی از بیان هبه خوب کن با الترناتیو ده بیدن یو خوی انده لیک حالی بون و لیک تیگیشتنی چان هبیه ولی ادامه او لیک حالی بون و لیک تیگیشتنه
کودنجه چان هبه ورده ورده احتمالی خلق لنیو خوی ولات برو خویان پچشن و با کومالگای نیو دولتیش بلن اگر جمهوری اسلامی روی و نمینی او ایمانی یک گرتو بوینو دتوانیم ببین ببدیل و الترناتیو لو بوارده اپوزیسیون ایران زور بلاوه لخانه دروست کردنی بدیلو بون با الترناتیو لدجی کوماری اسلامی ناموفقه ایا لمو بدوا بخیان نوی لوزیر وشلاتی نیو راستو وزی نیو خوی ایران بگشتیو ایا ترامپ لسیاستی تازه خویدا بلحازی عملی و میدانی اشتیک دینه تا گوریه او اشتیک دبی منتظر بین براستی و دتوانی هان در بیا اپوزیسیونی ایرانی دمیکا بشی زوریان لدروا بون با اپوزیسیونی چی میدیایی تفسیر و تعبیر دکن لسر کوماری اسلامی رگا تارو رگا حلیان نیبو بو خویان ناموفقن لنیو خویان دا به هموی او تنوعات یک بگرن جا چون دتوانن احتمالی خلچی نیو خوی ایرانو احتمالی کومالگای نیو دولتی بر خویان راب چشن او ایمش کردیش راستی که بشه چین لو چشه یا خو ایم اگه من گلیی لواندکم گلیم لخو من و وک کرد و حزبکان بدیان قاتا ایم کردکانیش نمان توانی و یک گرتو بین لانی کم با کومالگای ایران با کومالگای نیو دولتی بلین اگر اپوزیسیونی ایرانی یک گرتونیه او تا لکردستانی ایران بخوشی و شعوری سیاسی خلق لسره و هیا خو پیشاندان هیا خباتی مدنی هیا به مناسبتی جورا و جور خلق لو در فتانه وردگرین ایمه کرد هینو ادرسی چی با قوتی نو دعواتان لیدکین پشتیوانی لما فکانو دعواکان ممکن که زور روایه لگل منشورکانو چرتیرکانی نیو دولتی دیرتوا بلام کاک خالد نبودی یک گرتویی لانیوان اپوزیسیونی کرده اما معنای اونیه که اپوزیسیونی کردی رجلاد ما بس ما نتوانه لواشنطن آماده یکی پرکتیکی هبه نتوانه لواشنطن آماده یکی چلاکی هبه من بحکم وکه دورانی وگنونری حزب دموکرات لواشنطن بوم سردمی هیرش کردن بو سر عراق و روخاندنی صدام حسین بو زاروبار لپیوندی و لبحث دارم لگال کار و دستانی وزارت خارجه. لبیر ما آو وقتی مسئله کرکوک هات گوره. و بخوام لکوبون و یک دارم لگال هندی چن آو بحث هات گوره. آو کات آمریکا کباسی کرکوک را و روحانی صدام حسین کرا لشتک نیگران بون نبونی وحدت و یگریزی بین پارتی دموکرات و یشتین اجتماعی بون. دو هیزی سرچی گورپانی باشوری کردستان و تا اوزی پیوندی با کرکوک و هیا نگران بون نبونی یک گرتوی لنیو ریزکانی وانده با تالا یک چشه یک درست که به شکل پروژکه وان حل وشده با لچشکانی اخیری دیسان هر مربوط با کرکوک ده بیبلم و اوی که ایران هاتو تا نیو چشکا هند یک ناکوچی چندین ساله که لسر کلکه ببو بینی هیز سرشکانی کردستانی عراق و نبونی یک ریزی لگفتمانی گورو پلان و پروژه گوره ده تا راده یک دیسان امریکایی نگران کرده بو با او حقیقت بلا اوان وچی ایمه لسر مسئله که ایمه فکر نکنه و اوان امریکایین با پی بر جواندی و مصلحتی خویان و با پی خویانو خویان فکر لسر قضی که ایمه دکنه و تا او جای پیواندی با ایمه کردی ایرانی شو های استاش او گرفته لگوره ده های کومالگای نیو دولتی تا او جای پیواندی با یارجیری و دوزینوی پارتنری چی کرده های بوی آسانی لگل سندین حزبی بربلاو لیگ دور و پرچشا بیتنی و معاملات یک و قرارداد یک و بدواداتون یک که هر کام لوانه بجور یک شد دلن رنگ بویش چشه چی زور درست بیا زا بویا لوی اولیش دا کتم اوی مربوط به ایرانیش تا الترناتیو بدیل یک نبیا براسی کمالگای نیو دولتی هنده نیگرانه لو همو چشه و ناکو چانه یا بلام امریکا اکان و براحتی نهانه نیو او بازیه اپوزیسیونی ایرانی و اپوزیسیونی کردیش لروشی چی ناجیجی دی وکو استای روشلاتی ناور راز ده اگر نتوانه سودی لی ببینه اگر نتوانه برنامه رژیه چیه بی با آینده کی ده توانه؟ لسیاست ده بحکمی وی که آلو گورکان استال دنیا ده زورن بطای بر روشلاتی نیو راست رنگ سیاست وچی بی سی سال پیش او رو بباور پیناسه نکریه سردمی کوتای ایدئولوژی کانه سردمی کلگورگرتن لفرصت کانه سردمی کلگورگرتن لفرصت کانه اگر ایم بروینه و رابردو دکریه بلن پیشوا قاضی محمد رئیس جمهوری اوکاتی کردستان زور جیرانه زولاوه لحدی توانه خوی فرصتی کلچی لفرصت که ورگر بلان دوی خارج لاختیاری او بو حکومت کشکستینه اوی کردستانی عراق گیشت لوتکا کلگورگرتن لفرصت که
بەڵام شێوەی مدیریەت کردن و چۆنێتی تەعامول لەگەڵ چێشەکان بەداخە ئەوە هێناپێشە. ئەوەندەی مەربوط بە ئێمە ئۆپۆزسیۆنی ئێرانی و کوردی ئێران هەیە، ڕەنگە ئێمەش لەگەڵەوانە ڕووبەڕووبینەوە. فرسەت زۆر دێنە گۆڕەیە. ئەنی حتا ئەوەی ئێستا لە باشووری کوردستان ڕوویدا لە نەزەر من کۆتایی ژیان نییە، کۆتایی سیاست نییە. ڕەنگە دیسان دەرفەتی دیکە بێتەوە گۆڕێ. بەڵام ڕەنگە دیسان هەمان کێشەکان هەر لە گۆڕێ بنەوە، تۆ دیسان نەتوانی لە دەرفەتەکە کاڵگۆر بگری. ئەوەی ئێران کوتم سیاسەتی ئەمریکا، ئایا ئەمریکا سیاسەتی خۆی بەرامبەر بە ئێران پێداچوونەوەیەک دەکات، دێتە نێو بواری ئەمەلی خەڵکی ئێران لەگەڵ خۆی دەخا بۆیە دەمهەیە ئەوە بڵم کاکە بەڵێن بۆ ئێرانەکان و خەڵکی ئێران شەشەی ئەتۆمی نان و ئاو نییە. ڕۆژانە خەڵک لە نێو خۆی ئێران مەسلەی مافی مرۆڤ، مەسلەی بێحقووقی، مەسلەی دیموکراسی، ئەوەی تۆ حکوومەتە بەسەریان دێنێ ئەوە عمدەیە. بۆ ئێرانەکان چێشەی ئێران لەگەڵ ئیسرائیل، ئایا ئێران چەندە مەترسی لەسەر ئیسرائیل هەیە؟ بەڕاستی زۆر چێشە نییە. بۆیە ئەوەی کە ئوروپاوە یا ئەمریکایەکان زۆری پێوە نووساون هەوادار پەیدا ناکا لە نێوخۆ، دەبێت بەدوای هەلێک دابگەڕێن کە خەڵکی ئێران بجوڵێننەوە، بیبزوێنن، بێتە نێو چێشەکە. ئەوەی ئەوان بەدوای دادەڕۆن ڕەنگە لە ئیدامەی خۆیدا هەر شەڕێک بێ، شەڕێک بێ و بینی ئێران لەگەڵ لایەک، ئێران لەگەڵ ئەمریکا دروست بێ، ئەوەش من مطمئنیم هەلی قەزێکەیە. بەڵام دیسان ئەوەندەی پەیوەندی بە ئێمە کوردەوە هەیە، لە ڕاستیدا هەر سناریۆیەک دێتە گۆڕێ، هەر حاڵەتێک دێتە گۆڕێ، دەمێ ئامادەجی وەمان هەبێ کەڵکی لێ وەربگرین. بۆ کەڵک وەرگرتنیش لەوانە ڕاستەکەی دەبێت یەکگریزبی. تەجروبەی باشووری کوردستان بۆ جارێکەوە بە ئێمە دەڵێتەوە ڕەنگە ئێران ئاڵوگۆری بەسەردابێ بە شەڕ یا بەخۆشی یا لە نێو خۆیدا، بەڵام ڕەنگە ئێمەی کورد لە ئێرانیش یەکگرتوو نەبین و ڕاستی نەتوانین بەرەندە بین بە جۆرێک تێدا زەرەرمەندیش بین. ینی بەڕای جەنابە ناتوانێت ئەو هاوڕاییە لە ناو ئۆپۆزیسیۆنی کوردیدا با بڵاوی نەکەینەوە بۆ ناو ئۆپۆزیسیۆنی ئێرانی، بەتەواوەتی لە ناو ئۆپۆزیسیۆنی کوردیدا ئەو جۆرە هاوڕاییە بێتە ئاراوە. دەورانێک من سکرتێری حزبی دیموکراتی کوردستان بوو، لەگەڵ لایەنە سەرێکیەکان بەدەیان دانیشتنمان هەبوو، بەڵام دوای هەشت ساڵان ئێستاش لە خانەی سفر داین. بام پێت بڵم ئێمە و لایەکەی دیموکرات موفق نەبووین کە کێشەیەکی جددیمان بەیەکەوە نەبوو، ڕابردوومانیەکە، شەهیدەکانمانیەکە، ئەنجیزە و عاتفەکەمانیەکە، بەرچاوڕوونیەکەمان بۆ داهاتوویەکە نەمانتوانی یەک بگرینەوە. ئەوە شەرعی سەناریۆیەکی ناخۆش دەکات. بەڵام دیسان لەوەشدا من هەر هیوادارم ڕێگاکەی هەر ئەوەیە بە دانیشتن و مزاکرە لەگەڵ یەکتر بە خوێندنەوەیەکی واقعبینانە لە وەزی خۆمان بە دروستکردنی بەرچاوڕوونی باشتر بۆی کە چۆن لەگەڵ سناریۆ ناڕوونەکانی داهاتووی ئێران تەعامول بکەین، بەڵکو ئەوانە هاندەر بکێمە لێک نزیک بینەوە و ڕووداوەکانی باشووری کوردستانیش خوێندنەوەیەک بدا بە ئێمە، بەدوای خەسار ناسویدا بڕۆین ئەگەر شەرایەتیشی واش بۆ ئێمە هاتە پێشە چۆن کەڵکی لێوەدەگەین. من دەتوانم بڵم هەر دەبێت هیوادار بین، دەبێت کاری بۆ بکەین، دەبێت هەوڵی بۆ بدەین. بەڵام ئەوەی من زۆرتر هیوان پێێتی بەڕاستی فعالیت و جم و جۆڵ و خەباتی مەدەنی لە نێو خۆی وڵاتە زۆر بەڕاشکایی پێت بڵم. خەڵکی کورد لە کوردستانی ئێران لەسەر حیزبەکان ڕاناوەستن بە مناسبەتی جۆرا و جۆر، ئەوەندەی کە فرسەتیان بۆ دێتە پێشێ لە هەڵبژارنەکاندا، لە کێشەکانی ئوستانیدا، لە مەسلەی شۆراکاندا، حتا لە دەربڕینی پشتیوانی لە مەسلەی ڕێفراندۆم لە باشووری کوردستان دەڕژێنە نێو خەیابان، تێدەکۆشین لەو فرسەتانە کەڵک وەرگرن بڵێن ئێمە لە کوردستانی ئێران لەسەر مافەکانی خۆمان سوورین و هەوڵ دەدەین بە دواداچوونی لەسەر دەکەین. ئەمن بەوە زۆر گەشت بینم، زۆریش خۆش بینم و ئیحساسی فەخر دەکەم کە کوردی ئێران سەرەڕای ئەو هەموو زۆم و زۆری کۆماری ئیسلامی لەو فرسەتانە کەڵک وەردەگرن دێنە سەر شەقام. و هیوادارم فعالینی مەدەنی لە نێوخۆی وڵات بە دەرز وەرگرتن لە هەموو هەڵە و ئیشتباکانی ڕابردوو دیسانەکانە لەو بوارەدا پسنە پێشێ یەکگرتوو بن ئەوان لەسەر ئێمە حیزبەکان ڕانەوەستن. ئەگەر ئەوان بڕۆنە پێشێ زۆر شت دەگۆڕدرێ. بەڵام بڕای جەناب لە کۆمەڵگەی ئێرانیدا بەگشتی لەسەر تاسەری ئێراندا، یعنی شتێک هەیە کە بگوترێ چالاکوانانی سڤیلی یان ڕێکخراوە سڤیلیەکان دەبنە ئەڵتەرناتیڤ بۆ ئەم حکوومەتەی ئێستاکە هەیە لە ئێرانە؟ کاتێک تۆ لەگەڵ حکوومەتێکی وەک کۆماری ئیسلامی لە کێشەدای ئەنواعی مؤسساتی ئاینی و سیاسی و ئەمنیەتی و نظامی هەیە، نەتەنیا لە نێو خۆی ئێراندا سەڵاتی تەواو لەدەستدایە، بگرێت لە ناوچەکەش کێشە بۆ ئەبەر قودرەتێکی وەک ئەمریکا و وڵاتانی عەرەبی دروست دەکا. ڕاستەکەی ئێمە هیچ دەرەتانی دیکەمان نییە، تەنیا شۆنێک و تەنیا مێتۆدێک
کده توانی کوماری اسلامی به سالش بشیشه اوینی خو ولاته باور بک لروانگی من کوماری اسلامی لخبات و جموجول مدنی خلق لنی خو ولات پترنی گرانه کروش بروش به مثلا خلچ لیکوب یتو ورده ورده موضوع کان کلاکب کان لسریک اگه ششه یک لنفسکه هاته گوره بو شایق دروز بو رقو چینی خلق هل تورتیوی او زموجول مدنی او رخ روانه که کموزور هیانه لإيران بجورك آلو غورا كمديريت بكا يعني يما هيت ساري دي كماني يما يادا بيه پنابرين بو شاري تقداري كالروانغي من إستا لروشالاتي كردستان يا كردستان إيران شاري تقداري ناتواني چشكا تارا سر بكا يما شهيد دادين كومار إسلامي لو سو إستفاده دكا دي حاتا كان ويران بكا بدواي او دي كابا بهانا خلچي چي زوري فعالي سياسي ومدني لانجري حزبكان بگريا وبو جورا خلق بترسينيا بوی ایم دبی قرصای کار من بدین به شیوک فعالیت و خبر لنی و خوی ولاد که خرج و ضرر و زیان و تیتوی مادی و جانی و انسانی بو خلق که کم بیه چون کمار اسلامی به شر لدائیگ بو به شورج لدائیگ بو به انقلاب لدائیگ بو تجربه شر عراقی هی تجربه لبین برنی هزکای نیو خوی هی تجربه اعدام و شکنزی خلچی هی لو بوارده همیشه پی خوشه بواره که والی بکا که زورتر ایم به تالش بشه ایم اجدبی واب کین که خلق به ترسی چی کمتر به ضرری چی کمتر به بعضی چی کمتر ورده ورده بیانی نیو زمون زولو فعالیت کن ام موها کردنی که اما جای پیدا که گیشتو تا و استی که بگوتری رایل یک لنیوان ام حزبانی رجالاتی کردستان و خلق که لرجالات دا دوزراوتا و رنگ حزبکان با چونی ان دیاواز بیه لسر چونی تی تعامل و رفتار لگل خبات مدنی و فعالیت سیاسی نیو خوی ولاد حزبی واهیا زور حسن نیتی نیه بران بربوان پیوا تنانه نیو ناتورش یعن لسر دادنیا بلام حزبی ایمه حزبی دیموکراتی کردستان لتن سالی را بردودا راسته که هولی داو احتمادی نفس بدا بوانا هولی داو پیام بلا که خبات و تیکوشان لپیناو کردهاتی و مافکانی خومن لدجی رشیمی تاران هر ببجن بالای حزب کانه و نبراوا هر اوانی ایو پیژمرګبن ارچی خوتان بزیده گین نه خیر او ایو لنی خو ولاد دیکن زور ارچی چی قرسه لجر لجر زوم زوری کوماری اسلامی دا قصه کردن لکردات و خبات کردن زور جګای رز و احترام و شانازی بو ایمل حزب دموکراتی کوردستان ولا ببایخه ولا ماروانی و هولی شمان داو لیکتی گیشتن یک دروس پین بلم لهمان کدا پی امبلن ایو بجوری خنه خوتان لوی لواز اکا خوتان ریک بخن بدوی ما فکانی خوتان دابرون نقبو جوری که حزب کان آرزو لکن که خالد لکومالگا کانی رجالاتی ناور از دا بردوام حزب رولی سرچی دبینه ما اگر نلم حزب دبیتا پیشن اما باری چی باول رجالاتی ناور از دا لیرانا بو جیابو بو کومالگا دتوانی بو خوی ایش بکا دور لچاوی حزب دور لرنومایی حزبیش دوای انقلاب لایران مؤسساتی جورا و جوری سیاسی و حزبی وشتی و زور درست بود. ورده ورده اقلیت سیاسی چونی و کاملگا. او زوی دوای انقلاب بود. به مروری زمان جمهوری اسلامی خوی خر کرده و کنترول کرده و تنانت حزباتیشی ممنوع کرده لخوشی و لهم و لانکانی خوشی. بلام تجربه کاری رخراویی ببراور لگل زور شونی دیکه ببراور لگل توچه لایران زور کما. زم مادم کما و نفسی حزب درست کردن و خوان حزبون تناند با مخالفین جمهوری اسلامی بشه و اصلاح طلب وی که دوران جولان و سوز بو بوانش بو ببو بوی جوریک حزباتی نبو برگا حل و خلککه لبروی که اجازه اندادن بشه و حزب کار کن بوی برو او مؤسسات مدنیانه چونه مؤسساتی جورا و جور دوی حال بجار نکانی رقابت انتخاباتی و نتیزی حال بجار نکانی دورین موسوی و کروبی وان براسی زموجول چی مدنی وسیعی به میلیونی لایران درست بو خلق بدو هده چونی زوری انده کرد و اوی که استامن دلم خباتی مدنی و زموجولی مدنی و بشوازی مختلف که لکردستان ایران کلچلی ورده گرن ریگا حل یکا بو اوی که بطالای پرکتو برای جناب چندی تری دوی که ام رخ راو سویلیان انده نو کمار اسلامی ایران ده و بطای بطی رخ راو سویلی کردکان یا زموجولی سیویلی کردکان چنی تری دوی پی بگاد چنی تری دوی که بتوانی کاریگریشی ارینی لسر روشکا دروس لو سیناریوی دا لگل دو واقعیت رو بروینا واقعیتی چمیان اویا
کۆماری ئیسلامی بە شدت بە دیدی ئەمنیەتی چاو لە کوردستان ئێران دەکا، پارەیەکی زۆر خەرج دەکا کە مەجاری جم و جۆل بە خەلک نەدا، وەسەی دەکا کۆنتڕۆڵێکی زۆری هەبێ بەسەر شارەکان و دیهاتەکان و ئوستانە کوردنشینەکان. ئەگەر وایە ئەو زۆر کار دەکا کە ئەوە بە هیچ چۆنەگا زۆر کار دەکا کێشەیان بۆ دروست دەکا. سەعێ دەکا لە نێو کوردانی فعالی کە ئاینی شیعە و یارسان و سونیان هەیە ناکۆچی دروست بکە. سەعێ دەکا بە شێوازی جۆرا و جۆر وەحدەتی میلی و ئەوەی کە ئێمە بە مەعنای سیاسی لە کوردستان ئێران ببین بە میلەتێک یەک قسەبان هەبێ وەک نەتەوەی کورد لەوێدا کێشە دروست بکە. لە مقابل ئەوەشدا هەروەچی ئاماژەم پێدا عەلاقە، شور و شەوق، شعوری سیاسی، ئیحساسی نەتەواتی بەخۆشیەوە لە کوردستانی ئێران ڕۆژ بە ڕۆژ لە حاڵی گەشەبووندا هەیە. جا ئایا ئەو دوو بۆچوونە یا ئەو دوو قوتپە کە ئاوا لە دژی یەکن تابیعی چ سناریۆیەک دەبێ وەی کە لایەکیان بەسەر لایەکدا زاڵ بێ؟ ئەوەندەی پەیوەندی بە بۆچوونی خۆمەوە هەیە بڵم کە ئێمە لە نێو خۆی وڵات ماندوو نەبین ئەلا ڕغمی ئەو مشکلاتە دیسانەکانە لە فرسەتەکان هەر کەڵک وەرگرین و بە دووادا چوون بکەین چون هیچ چارەی دیکەمان نییە. ئەوە نابێ بەو مەعنای چاو لێ بکەین ئێستا بەو خەبات و جم و جۆڵی مەدەنیە کۆماری ئیسلامی دەڕوخێت یا دەگۆڕێ. ئاوای چاو لێ بکەین کۆماری ئیسلامی بێداهاتوویە. لە ئێستاوە کە خۆی لەگەڵ کۆمەڵێک کێشە ڕووبەڕوو کردووە، ئەگەڵ ڕۆژێک گۆڕانکاری کرا هەروە چوکتم چ بە سڵح و چ بە شەڕ تەغیراتێک ڕوویدا، با ئێمە کورد لە ئێران فێری مؤسسات ببین، با ئەوانەی کە لەوێ هەن بەو مؤسساتەی خۆیان خەڵک فێری ئیداری خۆیان بن، هەر لەسەر وەڕانەوەستن کە حزبەکان دێنە و پێشمەرگە دێنەوە نەخێر لەوێ ئامادەجان ئەوەندە زۆر بێ لە هەر خەلێ ئەو بە تاڵا یەکدا بتوانن زوو پڕی بکەنەوە. بەڕای جەناب ئەم جۆرە گەشەکردنی ئەو ڕێکخراوە سیڤیلیانەی ئەو جوم و جۆڵە سیڤیلیانە کە ئاماژۆ پێکردن نابێتە مای پاشەکشەی زیاتری حزبەکان؟ ئەوان با بەو شێوەی خۆیان کار بکەن، حزبەکانیش بە شێوەی خۆیان. خۆ ناکرێ بڵێین فەرزەن حزبەکان هەموو باوەڕیان بە فێدرالیزم هەیە، هەندێک لەوانە دەڵێن لە چوارچێوەی کۆماری ئیسلامیدا هیچ ناکرێ و نابێ هیچ شتێک بکەی و تا حکوومەتی کۆماری ئیسلامی نەڕوخێ. دەی باشە فێدرالیسمەکەم بۆ دانامەزرێ، کۆماری ئیسلامیشەوە چل ساڵە بۆم نەڕووخاوە، ئەو جار بێتەوە چ بکەم؟ دەست لەسەر دەست دابنێم بۆ ئەگەر ئەوانە بە من عملی نابێ بۆ خەڵک هەر منتەزیر ڕابگرم بڵم کۆماری ئیسلامی دەبێ بروخێ و هیچ ناکرێ و هەتا و ڕێژیمە هەبێ؟ منەوە بە سیاسەتیشی دروست نازانم. ڕێگاکەی ئەوەی باوە لە جێگای خۆی بێ، ئەوەی بۆ ڕوخانی کار دەکا با بۆ ڕوخانی کار بکە، ئەوەی بە شەر دەیڕوخێنێ با بیرڕوخێنێ، بەڵام با ئەو خەڵکە لە نێوە خۆی وڵات جیاواز لە تەعلوقاتی حزبی و تەعسوبی حزبی بەو جۆرەی کە مناسبی وێیە کار بکەن. خۆ من ئینتزارم نییە کۆماری ئیسلامی بە فەعالیەتی مەدەنی لە نێوە خۆی وڵات و بەو خەڵکە بڕوخێ، بەڵام تەوەقوعی وەم هەیە بتوانن خۆیان مەطرح بکەن، خۆیان بێنە گۆڕێ لەو وەزیەتی کە دێتە گۆڕێ، مەسەلەی کورد ببێ بە ئەمری واقع لە ئێران، ببێ بە ئەمری واقع خەڵکێکی زۆرتر تێبگاو بۆ خۆشیان هەروەچی ئاماژەم پێکرد وردە وردە فێری کاری سازمانی و ڕێکخراوەی مؤسساتی بن. بەڕای جەنابێ حزبەکانی ڕۆژهەڵات توانای بەرەنگاربوونەوەی ڕژێمی کۆماری ئیسلامی ئێرانیان هەیە؟ بەرەنگاربوونەوە سوورەتێکی مەسئلەیە. تۆ دەتوانی ئەمەلیاتێکی نظامیش بکەی و کێشەیەش بکەی و سەرێشەیەک چوکەشی بۆ دروست بکەی و بەڵام سوورەتی مەسەلە هەروەچی ئاماژەم پێداوە زۆر جاران کاری ئێمە نییە. هەموو کەس دەتوانێت بڵە کۆماری ئیسلامی زۆر خراپە، حکوومەتێکی دڕەندەیە، خەڵکی عەدام دەکا، لەگەڵ کورد زۆر خراپ دەجۆڕێتەوە، تەبعیزی نژادی، تەبعیزی ئاینی، تەبعیزی ئابووری، هەمووی ئەوانە هەیە. بەڵام خۆی ئێمەی سیاسەتمەدار کارمان ئەوە نیە هەر تەعلیل و تەفسیر بکەین و لەسەرەوە کێشە بکەین. هونەری ئێمە ئەوەیە لەو سوورەتی مەسەلەدا نەمێنینەوە بچینە نێو حەلەکە، و حەلەکە تا ئەوجێی پەیوەندی بەمنەوە هەیە قورسایی کار لە نێوە خۆی وڵاتە. ئێمە بە یەک دوو ئەمەلیاتی نظامی و بە هێندێک شعاردان ناتوانین بەرەنگاری کۆماری ئیسلامی بینەوە. کۆماری ئیسلامی کە ئارەزوو دەکەم بڕوخێ و ئەو حکوومەتە بە تەواوی سەرە و نخۆن بێت بە هەموو مؤسساتێکەوە، بەڵام نابێ ئەوە لەسەر خۆمان بکەین بەبار کە بەڵێ کورد لە ئێران خەبات و تێکۆشانەکەی حتما دەبێت بۆ کۆماری ئیسلامی ڕوخانی کۆماری ئیسلامی بێ دەناقسە لەشتی دیکە نەکەین. با کۆماری ئیسلامی بە هەر جۆرێک کرا ڕوخا با بڕوخێ، بەڵام ئەوەی ئەسڵە با خەڵک لەوێ منتەزیری ئەوە نەبن کار بکەن، فەعالیت بکەن، تێبکۆشن لە ڕوخانی کۆماری ئیسلامیدا بۆمە پێمان وایە ئەگە کۆماری ئیسلامی ڕوخا تاران دەبێتە
بحشتو او اواني دينا سركار همو ما فكاني ايما ددنو ايدي ايما باواتكاني خوماندگين رنگلوي بغداد خراب تريليبيا بلام اوي كدستبري او دكا بقوت بوني او مؤسساتو او خوري خصنو او شعوري سياسي ونتويه لكردستان ايران لذا تجدادت يعني روبروي تهران بيتو که خالد بداخوا کات من تعهد بیاد تو پرسیاریش زور زور ماوا حالی دگریم مجاریشی که بود در فتحیشیتر زور سپاس دکم با آمده بود زور سپاسش بود زنارت